بازاری دۆلارەکەی ئەو جمەی دێت لە کڕیار و فرۆشیارانی دۆلار. لێرە دۆخەکە ئاسایی نییە. هەمووان هەست بە نیگەرانی و دڵڕاوکێ دەکەن بەهۆی ناجێگیری نرخی دۆلار و بەرزبوونەوەی لە ناکاو. بەرزبوونەوەی دۆلار بە دۆخێکی نائاساییدا دەنرێت و چەندین هاوڵاتی بەو هۆیەوە زەرەرمەند بوون. ئەم هاوڵاتی ئاماژە بۆ دەکات لە ماوەی چەند کاتژمێرێکدا 30,000 دۆلار زەرەرمەند بووە. ئەم بەرزبوونەوەی دۆلارە بە ڕای من ژیان ئەوەستێنێت، نەک تاثیری هەیە لەسەری. ئەگەر ئاوە بڕۆ ژیان ئەوەستێنێت. مووی ئەوەیە کە گومانە با کە ئەم دۆلارە لێ بڕوات بۆ ئێران بێ، بۆ وڵاتانی دراوسێ بێ. دۆلارەکەن بڵێن لە عێراق ئەڕواتە دەرەوە. ئەمریکاش ساحێبی ئەسڵی عێراقەیە، سەرە ئێسا نایەڵێت ئەم دۆلارە بە فیڕۆ بڕۆ. دۆلارێکی زۆریان فرۆش لە دوێنێ لە 155 تقریبا ملیۆنێ دۆلاریان فرۆش. ملیۆنێ دۆلار حسابی کە لەگەڵ ئەم ڕۆیە 3 دەفتەر دۆلاری فەرقە، کولی دەفتەرێکی تقریبا 4 ملیۆن دینار زەرەرێکە. بەرزبوونەوەی نرخ کاریگەری لەسەر بازار و لە داهاتوشدا کاریگەری لەسەر ژیانی هاوڵاتیان دروست دەکات. تاثیری هەیە و زۆریش نەکەم. سەحالێن دوێنێ باشتر بۆ لە ئیمڕۆ، ئیمڕۆ باشترە بێ لە بەیانی. یعنی ڕۆژ لەگەڵ ڕۆژا ژیان و ژیان بەرەو خراپی ئەڕوا، بەرەو چاچی نایەت. ئاوای دێهاتەوە بازار ئەندەخەیە. پەرلەمانتارێکی پێشووی پەرلەمانی عێراقیش هۆکارەکەی بووە ململانەی سیاسی و مامەڵەی هەڵەی حکوومەتی عێراق لەگەڵ وڵاتانی دراوسێ و گەندەڵی لە عێراقدا دەگەڕێتەوە. دەڵێت بۆ چارەسەریش پێویستی بە هاوسەنگی سیاسی هەیە. لەوە تی مەزادی عملە هەیە لە عێراقا، سەرچاوی گەندەڵی و فەسادی ئەم وڵاتە بریتیە لە مەزادی عملە. سەرچاوی دۆلاری عێراق بووەتە سەرچاوەیەکی دیکە بۆ دەوڵەتە دراوسیەکان. ڕیزەڵت بانکی ئەمریکی جۆرێک لە تعقیداتی خستووەتە ناو مامەڵەدارایەکانی عێراق و لە ڕێگەی بانکی مەرکەزیوە کە نابێ هەموو بانکی ئەم دۆلارە وەربگرێت. دیسان شیع سودانی دانیشتن بکە و بزانێ ئەمریکیەکان چ خواستێکیان هەیە لەسەر عێراق. ئەگەر بتوانێت ئەم باڵانسە بپارێزێ، بە قەناعەتی من دۆلارە گەڕێتەوە بۆ شوێنی خۆی. تا ئامادەکردنی ئەم راپۆرتە نرخی دۆلار لە بازارەکانی هەرێمدا بەرامبەر بە 160,000 دیناری عێراقیە. ئەمە لە کاتێکدایە چەند ڕۆژێک بەر لە ئێستا بەرامبەر بە 148,000 دینار بوو. سنوور کەریم، دەنگی ئەمریکا، سلێمانی.